ئێرە ناوچەی داودەیە لە گەرمیان هەتا چاوبڕکات ناوچەیەکی فراوانە. هێشتا ڕوخساری ماندووبوونی بەدی دەکرێت لەبەر فراوانی ناوچەکە و بۆشاییکی ئەمنی بە دیوی سوپای عێراقدا تیرۆریستان لە هەوڵدان بۆ تێکدانی ئارامی و لە بەرامبەریشدا هێزەکانی پێشمەرگە و ئاسایش و تەواوی دەستگا ئەمنیەکانی هەرێمی کوردستان بەردەوامن لە کێوماڵ و پاراستنی ناوچەکە. بەڵام لەبەر ئەوەی بە دیوی سوپای عێراقدا بۆشاییکی ئەمنی هەیە، هەر بۆیە جموجۆڵەکانی داعش لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا زیادی کردووە. بۆ ئەو مەبەستە ژمارەیەک لە کەسایەتی ناوچەی داودا کۆبنەوەیەکی فراوانیان ئەنجامدا و داواکار بوون حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی ناوەندی لە ئاسی باڵا و ئەندامانی پەرلەمانی عێراق و کوردستان چارەسەری جددی بۆ ناوچەی داودا لە گەرمیان بدۆزنەوە. وێمە ژۆکو کەسایەتیەکان بە هەموو شێوازێک گوشارەکانمان توول کردێتەوە لەبەر ئەمنێتی ناوچەکەمان داوای هێزمان کردووە ناوچەکەمان بپارێزیێ و داوای ئەوەمان کردووە بەڕاستی چیتر داوێ بەو شێوە ناژێت 56 ئاوایە. ئەگەر بێت و حکومت بە زووترین کات نێتە سەرخەت ئەوە ناوچەکەی ئەمە بەرەو چۆڵبوونە چی و ناوچەکەمان چۆڵە کرێ. لەبەرەو من خاوەنی شەیدێکی زۆرین، قوربانیەکی زۆرین بەداخەوە ئەو هێزە لەوراکەیە. ئێمە لەوانمان نەکوشتووە، ئەوان لە ئێمە ئەکوژن. ناوچەی داوێ بە تابێتی سنووریان بابرێن لەسەر بەرابەر غەڕا چەند چەکدارێکن مجموعەیەکن هاتونو تاوێ بەناوی ئاڵایسیپی و سەرێ بەناوی داعشەوە هاتون خەڵکە ڕفێنن، خەڵکە کوژن، خەڵکە بەن بۆ پارە و بەتابێتی لەم دواییە پەرەیان سنووە بەڕاستی زیادیان کردووە. خەڵک زۆر سادار خەڵکەن، بۆیە ئەمجارێشە خەڵکی ناوچەی داوێ گەرەکێتی دوابرایی خۆی بدا زیاتر ناتوانێ تەحملی ئەم شتانە بکە بەرامبەر ئەم چەکدارانە. بۆ ئاگادارمون لە داواکاری خەڵکی ناوچەی داودا لە سنووری ناحیەی زنانە و گوندەکانی دەوروبەری دوو ئەندامی ئەنجومەنی باڵای یەکێتی نیشتمانی کوردستان کۆبنەوەیەکی فراوانی لەگەڵ کەسایەتی ئەو ناوچەیە ئەنجامدا. ئێمە هاتینە ئێرە بۆ ئەوەی معاناتی خەڵک بوەزینەوە بۆ کۆبنەوەکانی ئەنجومەنی سەرکردایەتی و لەوێ هەڵبووین چارەسەری بۆ مۆزوعە بدۆزینەوە. ئینی ناکرێت ئێمە خەڵکی ئێمە لە ڕابردووە بەردەوام لە ژێر ئەشکەنجە و ئازارە بوونەوە بەردەوام تەسحی گەوریان داوە. ئێستاش ئێمە لێی بێدەک بین، بۆیە بەڵێ نەدەینە خەڵکی خۆمان، ئێمە لێی بێدەنگ نابین و داواکارەکانیان نەگەین ئەنجومەنی سەرکردایەتی و قیادە یەکێتی و هەڵبین لەوێ چارەسەرێک بۆ ئەم دۆخە بدۆزینەوە. بەسەی تر ئەمە لە ڕاستی نەلای ئێمە قبوڵە کرێمە و لە نای خەڵکی ناوچەکەش ئەم جۆرە دۆخە قبوڵە کرێت. لە سنووری ناحیەی زنانە و ناوچەی داودا هێزی پێشمەرگە و ئاسایش لە ئەرگدان هەر بۆیە هاوڵاتیان سەرقاڵی کوشتوکاڵ و ئاژەڵداری و ژیانی ئاسایی ڕۆژانن. بەڵام بە دیوی سوپای عێراقدا چەکدارانی داعش جموجۆڵەکانیان زیادی کردووە. پێشمەرگە و ئاسایش بۆ ئارامی زیاتری ناوچەکە و ڕێگری لە چەکدارانی داعش تەواوی هێزەکانی خسووەتە ئامادەکاریەوە. حەیدەر ئەحمەد، کەناڵی گەلی کوردستان، کفری.